قسە دەکا؟ ئادەی بە لیکە گلان بڵێ غودەی لوعابی لیکە بڵێ لیک مەڕژێ ها کە خواردنە خۆی لیکە ڕژێ بە قسە دەکا؟ ئادەی بە جگەر بڵێ شەکری خەزنکراو عەمبارکراوی تیا بیکەرە ناو خوێنەوە بزانە بە قسە دەکا؟ نایکات ئەمانە لەژێر کۆنتڕۆڵی جیهازێکان پێی ئەڵێن جیهازی عەسەبی لائیرادی یا کۆئەندامی دەماری خۆویست خۆی ئیشەکات. ئینجا ئەڵێی بۆ ئاوام لێیە؟ هەر ئەوەنگە براکەم، نەک تۆ، من، هەموو ئەم میوانە بەڕێزانە، ئەو بینەر و بیسەرە بەڕێزانەی کە بەس فکرەیەکی غەڵەت بخەرە ناو مێشکتەوە، بە غەڵەت شتەکان تەفسیر کەی. بۆ نموونە پارچەی سۆندەی ڕەش ئا لەویا کەوتووە، بەڵام تۆ دەست یا قاچت بەریەکەی و ئەترسی ئەڵێی وەڵا ئەوە مارە. بەس ئەو خۆ سۆندەیە لە واقعا، بەڵام لە مێشکی تۆیا بە وا بە غەڵەت تێگەیشتی کە مارە. مێشک وەکوو مار وەریەگرێ بە قوربان. باشە بێنە بەر چاوی خۆت تۆ مارێک لە ناو دەستایە شتێکە تۆ ئەبێ چی بکەی یا ئەبێ پەلاماری بەی یا ئەبێ ڕاکەی لە دەستی لەو کاتە پێویستە بە تاقە هەیە بۆیە مادەم فکرە غەڵەتەکەو خستە ناو مێشتەوە کە خەڵک مایەی ترسە تەعلیقی لیە گاڵتەو پێکات چیەکات چیەکات ئەم فکرەو خستە ناو مێشتەوە ڕێک ئەو سەمساوی ئەو جیازی لا ئیرادیە وەکو دەستمان وایە با تەشبیهی کەین ئەم لەپی دەستەم وەکو سەمساویەکە وایە ئەم پشتی دەستەش وەکو پاڕا سەمساوی وایە ئەمە ناوەکەیەتی ئەم سەمساویە فکرەیەکی غەڵەت خەرت نامێشت و ئەمرەکا بە لەشت لێدانی دڵت زیاکە هەناسەیانت خێراکە دەم و چاوت زەرد دەبێ گیانت دەلەرزێ لیکە گلان ناڕژێ دەم و لێو وشکە بێ ئازاری ئا لێرە لە مەعیدە دروستە بێ هیوایە گەرمیەک بە لەشیایە عەڕەقێکی کەمەکاتەوە هیوایە چێ بۆ توالێت زوو زوو هەموو ئەمانە نیشانەی چیە دەرئەنجامە نیشانەیە سەبەب نیە نیشانەی ئەوەیە تۆ ترساوی فکرەیەکی غەڵەتی خستۆوە زانیوە ئەمە مارە ماریش نیە سۆندەیە بەڵام لە مێشکی تۆ ئەبوو بە مار عەینەن شتیش باوکە من ئەچمە ناو خەڵکەوە بۆ توشی ئەو حاڵەتەی تۆ نابم چونکە من ترسم لە خەڵک نیە ناڵێم خەڵک گاڵتەم پێکا ناڵێم خەڵک تەعلیقم لیا ناڵێم خەرک تەریقم ئەکاتەوە زۆر ئیعتیادی دانیشم و قسەش ئەکەم و سوعبەتەکەم و چونکە من فکرەی غەڵەت ناخەمە ناو تۆ لە ئەنجامی ئەو حادیسەیەوە لە مناڵیش گۆشەگیر و دوورە پەرێز بووی ئەم مەعلوماتە خستۆتە ناو مێشکتەوە کە خەڵک مەترسیدارە لەوانەیە خەڵک گاڵتەم پێکا ئێستا بە من ئەڵێن ترسنۆکە ئەڵێن بێ شەخسیەتە لەبەرئەوەی نەمتوانی دیفاع لە خۆم بکەم من بۆ تۆڵەم نەکردوەتەوە من ئا ئەم بیرو بۆچونە غەڵەتانەی براکەم لەناو مێشکی تۆ ئەیهێنی و ئەیبەی توشی ئەو حاڵەتە دەکات ها باوکە تۆ ئەڵێی چی؟ کاک دکتۆر چارەسەری ئەم حاڵەتە چیە من حەزەکەم یانی لەو لەو بێتاقەتی و لەو نەخۆشیە بچێتە دەرەوانێ. خوشکە بەڕێزەکەم من پێم وتی ئەمە توشی فۆبیا بوە فۆبیای چی کۆمەڵایەتی یانی ترس تۆقین لە کۆمەڵگا چونکە ئەو حادیسەی بەسەر هاتوە ئێستا لە ناو مێشکی خۆیا ئەنواع فکرەی غەڵەت هەیە چارەسەری ئەمە چیە یەکەم شت ئێستا جەنابت زۆرتان لێکردوە هاتوە من قەت لەگەڵ ئەوەیا نیم بەڵام دواییش تا ڕادەیەک یانی هەرچەندە هەتا ئێستا زۆر قەناعەتی لا دروست نەبووە وتوێتی با بچم بزانم چیە بێ بەڵام ئەگەر بە قەناعەتەوە ئێستا بگاتە قەناعەت کە فعلەن ئەو حاڵەتەی من وایە من پێویستم بە چارەسەر هەیە چارەسەری ئاسانە قۆناغی یەکەم ئەگەر پێویستی پێی بوو خەوشتت چۆنە قوربان خەو؟ خەو خراپ. باشە خواردن و شتت چۆنە؟ خراپ باش نیە. ئەوە پەیوەندی کۆمەڵایەتی وە زۆر خراپە چکە ناچتە ناو خەڵکەوە ئینجا بە نیسبەت خەوەوە تۆ ئینسان بەلایەنی کەمەوە شەش بۆ هەشت سەعات دەبێ بخەوێ یانی تۆ کە کەم بخەوی و تێر خەو نەبی ئەسڵەن مێشکەکەشە هیلاکە بێ توانای بیرکردنەوەشت نامێنێ ڕۆژە بیرکردنەوەی خراپە ئێونگەی تر ژانەسەرت تووشە بێ و ئەوە هی ئەوەیە کاڵی مەعیدەم یەشێ و ئەمانە ئێمە هەندێ نەخۆشیمان نێیە کاک ڕەحمان گیان پێڵێن نەخۆشی سایکۆسۆماتی یانی دەروونی جەستەیی یانی نەفس جسمی واتە ئەو نەخۆشیانەن کە لە ئەنجامی خەم و خەفەت و قەلەق و ترس و دڵەڕاوکێوە هەر کۆیەکەینەوە و کۆیەکەینەوە لە ناوەوە ئەیهێڵینەوە دەری نابڕین و فڕێی نایەنە دەرەوە پاش ماوەیەک کاریگەری لەسەر جەستەمان ئەبێ تووشی یەکێ لە نەخۆشیە جەستەییەکانمان ئەکا ئیتر چ جیهازێ چ کۆئەندامێکی ئێمە زەعیف و لاواز بێ بەوێوە نیشێتەوە هەیە جیهازی عەسەبیەکەی زەعیفە ئەو خەم و خەفەتە بەوێوە نیشێتەوانێ ناڵێن بەڕە لە لای تەنکیەوە دڕێ ئەو کاتە تووشی ژانە سەر ئەبێ سوداعی تووش ئەبێ ژانە سەری تووش ئەبێ ئەگەر جیهازی دەوریەکەی کۆئەندامی سوڕی خوێنی زەعیف بێ تووشی جەڵتە ئەبێ ئەمە ئەبێ ئەمە ئەبێ ئەگەر هینی پێستی تووشی نەخۆشی پێست ئەبێ ئەگەر هی ماسولکەکانی تووشی ئازاری پشت و ماسولکە ئەبێ ئیتر هەر یەکێ لەوانە کامەی زەعیف بێ ئەوەی تۆش بۆیە بە مەعیدەوە هی ئەوەی تۆ خۆ کردوە بە مامە خەمە براکەم لە ناوەیش تووتەتەوە ئەبێ واز لەوە بێنی. ئەبێ چەند دانیشتنێ دانیشی ئەو شتانەی جارێ لە دڵتایە هەمووی دەربڕی یەک دووەم ئەبێ ماوەیەکی کەم هەتاوەکو کۆنتڕۆڵی خۆ دەکەی ئەو عیلاجەی کە پزیشک بۆت ئەنووسێ ئینجا ئیشتیهای خواردنەکە وردە وردە بۆ گەڕێتەوە لە هەمان کاتیشا پێویستە بە چارەسەرێکی تر هەیە پێڵێن چارەسەری دەروونی. ئەویش ئەوەیە بێ لەگەڵتا دانیشین ئەو فکرە بۆگەنانەی لە مێشکتایە دەربارەی کۆمەڵگا و دەربارەی خەڵک بگۆڕێ. چونکە تا ئەو فکرانەی لە ناو مێشکتا هەبێ دڵنیابە ناچیتە ناو خەڵکەوە. تەبەن ڕۆژ بە ڕۆژیش کێشەکەی زۆرترە بێ خوشکی من. یانی تا ئەم فکرەی لە ناو مێشکتا بێ بڵێی من تووشی ئەوە بم و من بچمە ناو خەڵکەوە گاڵتەم پێ ئەکەن و تەعلیقم لێ یەن ئینجا بێ وردە وردە بچیتە ناو کۆمەڵەوە. مەسەلەن یەکەم جار لەگەڵ هاوڕێیەکە ئەچی. چارەکێ لە چاخانەیە دانیشی دوایی ئەیکەی بە نیو سەعات دوایی دوو هاوڕێت ئینجا ئەچیتە ناو ماڵە خزمێکت تۆ بێ سەردانی ماڵە خزمەکانت بکەی نابێ بە تەنیا دانیشی تەبەن تا بە تەنیا دانیشی لە ماڵەوە کوردەوارڵێ شەڕ لە بەتاڵی باشترە ئەو فکرە غەڵەتانە و فکرە بۆگەنانە و بۆیە.